بەناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆم بە خۆشحاڵ ئەزانم لە ئەڵقەیەکی نوێی دەرەوەی یاریگا ئێمە لای ئێوەی بەڕێز و خۆشەویست ئایزانم ئەگەرچی لە سبەینێوە کە ڕۆژی شەممە دەکا خولەکانی ئەوروپا کۆمەڵێک یاری گرنگ لەخۆ دەگرن هەفتەی پێنجەمین یاریەکانی قۆناغی کۆمەڵەکانی چامپیۆنزلیگ ئەنجامەدرێ کە ئەمانە دەبواە باسی سەرەکی دەرەوەی یاریگا بواە بەڵام یەکێک لە گەورەترین ڕووداوەکان لە هەفتەی ڕابردوو ڕوویدا کە ئەمە سەرجەم یاریەکانی داهاتووی لە شکۆی ئەو یاریانەی کەم کردۆتەوە، هەروەها بۆتە باسی سەرەکی کە ئەویش بێبەشبوونی ئیتالیایە لە گەیشتن بە مۆندیالی 2018 ڕووسیا کە دوای 60 ساڵ ئەمە بۆ یەکەم جارە ئیتالیا ناگاتە مۆندیال بۆیە بە پێویستم زانی ئەم بەرنامەیە تەوەری سەرەکیمان بریتی بێت لە باسکردن لە هۆکارەکانی سەرنەکەوتنی ئیتالیا، ئەگەر دەرفەتیشمان بۆ گونجا لە کۆتای بەرنامەکە باسێک لە یاریە گرنگەکانی هەفتەی داهاتوو دەکەین. بۆ قسەکردن لەسەر ئەم تەوەرەش میوانداری هاوڕێی خۆشەویستم ڕەوەز ئەحمەد ڕۆژنامەنووسی وەرزشی لە ستۆدیۆ میوانمە. کاک ڕەوەز بەخێرهاتنی جەنابێکم کە جارێکی تر لە ستۆدیۆی دەرەوەی یاریگا ئامادە بووی. سپاس دەکەم کاک محەمەد. ڕەوەز گیان سەرەتا من حەزەکەم پێش ئەوەی بچینە سەر باسی ئیتالیا وەک وەکو گشتی مۆندیال با بزانین ئامادەنەبوونی ئیتالیا لە پاڵەوانێتی مۆندیالا واتای چ دەگەیەنێ تۆ وەکو ڕۆژنامەنووسێک یانی کۆمەڵێک لێدوانی را بەس من حەزەکەم ڕۆژنامەنووسێکی تایبەتی خۆشمان کە چەند ساڵێکە ڕووماڵی یاریەکان چەند ساڵێکە تەجروبەی ڕووماڵکردنی یارەکانی یۆرۆ یارەکانی مۆندیالت هەیە جگە لەوەی کە خۆ پێشتر بینەر بووی بازانین ئامادەنەبوونی ئیتالیا واتای چییە؟ ئەتوانین بڵێن مۆندیال پاڵەوە یەکێک لە پاڵەوانەکانی لە دەستدا یەکێک لە پاڵەوانەکان یەکێک لە پاڵێوراوەکانیش هەموو جارێک بەشداریکردنی ئیتاڵیا یەکێک بۆ لە خیبرەدارترین هەڵبژاردە لە دوای ئەڵمانیا و ئیتاڵیا لە مۆندیال مەوزوعی بەشداری نەکردنی بۆ نمونە هۆڵندا تۆزە کاریگەری کەمترە بەڵام ئیتاڵیا یەکێکە لەو هەڵبژاردانەی کە بەشداریکردنی هەمیشە یەکێک بووە لەوانی کە گەشتووەتە قۆناغانی چوارگۆشە یان هەشتی بۆیە مۆندیال بە دڵنیایەوە تام و چێژی کەمترە بێ بەشێکی زۆر لە هاندەری لە دەستداوە بەشێکی زۆر لە خۆشەویستی تۆپی پێی لە دەستداوە ڕۆحیەتی تۆپی پێ لە ئیتاڵیا دروست بووە ئێستا لەو لە مۆندیال و ڕۆحیەتە کەمترە بێتەوە بە گشتی یەکێک لە پاڵێوراوەکان یەکێک لە پاڵەوانەکانی لە دەستداوە مۆندیال زۆر باشە بچمە سەر تەواوی باسەکە ئیتالیا دوای 6 ساڵ نەگەیشتە مۆندیال یعنی دواهەمین مۆندیال کە ئیتالیا لی بەبەش بۆ مۆندیالی 1950 سوید بووە ئەم جارەیان لەسەر ئەو هەڵبژاردەی کە میوانداری مۆندیالی 50 کردووە ئیتالیا بێبەش بۆ لە مۆندیال با من یعنی لە بابەتەکە وەستانی تەواوی لەسەرەکەین لە سەرەتای هۆکارەکانی سەرنەکەوتنی ئیتالیا هۆکار چییە کە هەڵبژاردەیەکی وەکو ئیتالیا کە ئێستەش خولەکەی وردە وردە واگەڕێتەوە ئاستی خولە بەهێزەکان یعنی ئێستا لە ڕیزبەندی خولەکانە ئێستا ئیتالیا پێش ئەڵمانیا کەوتێتەوە وەک ڕابردوو نییە کە ئیتالیا کورسیشی بۆ خولی ئەڵمانی لەدەستدا بەڵام ئێستا لە ڕیزبەندی یانەکانە پێش ئەڵمانیا کەوتێتەوە لەبەری خولەکەی بەرەو بەهێزبوونە ڕا بەڵام لە کاتی ئەم گەڕانەوە بەهێزبوونە ئیتالیا نەگەیشتە یاریەکانی مۆندیال با بزانین هۆکارەکانی سەرنەکەوتنی ئیتالیا چییە؟ من سەرنەکەوتنی ئیتاڵیا بۆ ئاسانترەکەم وای لەکەین یەکەم بە سێ بەش یەکەمیان خەتای کێ بوو باش دووەمیان هۆکارەکەی چی بوو سێمیان چارەسەرەکە چییە جارە با بزانین خەتای کێ ئەگە قسە لەگەڵ کەسێکا بکەی مەسەن زۆر لە سحوفیەکانیشمان واڵێن لەگەڵ زۆربەی هاندەران یەکسەر ئەڵێن ڤینتۆرای ڕاهێنەر ڤینتۆرای ڕاهێنەر هیچ خەتای نییە لە مەوزوع دوای هۆکارەکانی شێ بۆ باسەکەم هیچ علاقەی بەسەر ڤینتۆراوە نییە تۆ سەیری کە من ناوی خۆم ناوە ڕۆژنامەنووسی وەرزشی هەفتانە مەسەلەن ڕۆژانە قسەی خۆمم هەیە و ئەم شتانە من بە خۆمەڵم ڕۆژنامەنووسی وەرزشی کۆمەڵێ خەڵک گوێم لێگر کۆمەڵی خەڵک گوێم لێ ناگر ئاستی من وەکو ئاستی ڤینتۆراوە ئەگەر هاتمە بەرنمەکەی تۆ نەمزانی هیچ کەلیمەیە بڵم نەمزانی دوو ڕستەی جوان بڵم نەمزانی قسەیەکی باش بکەم ئەوانی کەوتم خەڵەت بووم خەتای من نیە خەتای توێ من خۆم هەرکەس گوێی لێ نەگرتووم ڤینتۆرا مدەڕیبێکە لە 81 ەوە کاری ڕاهێنەراتیەکە گەورەترین ئینجازی ڤینتۆرا بە دەستهێنانی خولی پلە سێ ئیتاڵی بووە لەگەڵ یانەی لیچی لە ساڵی 1996 باش ئێ ئەمە سیرە زاتیەکەی ڤینتۆرایە یەکێتی تۆپی ئیتاڵیا تۆی هێنیکەی بە ڕاهێنەر غەتای ڤینتۆرا چیە ڕازیە جوانە هیچ پەیوەندیی بە ڤینتۆراوە نییە طبعا دیاریکردنی ڤینتۆرا بە بۆنەوەی کە مەسەن برادری سەرۆکی یەکێتی تۆپی ئیتاڵیا و موچەیەکی کەمتریش بۆ نمونە ڤینتۆرا پارێکی کەمتر داواکە لە کۆنتی. ئەمە مەوزوع هیچ پەیوەندی بە ڤینتۆراوە نیە من خۆم هەر ڕۆژنامەنووسێم کەس گوێی لێ نەگرتوم هیچ تەلەفزیۆنێکیش بانگی نەکردم تۆ منێ بانگ کردووە 20 دقە قساکەم هیچ نازانم بڵێم خەتای من نیە خەتای تۆیە یەکێتی تۆ پێی ئیتاڵیا ڤینتۆرای کردو بە مدەڕیب ئێوەش قبوڵی کردو هەموو خەونی هەموو ڕاهێنەرەکە ڕاهێنەرایەتی هەڵبژاردی وڵاتەکەی بکە کەواتە هیچ پەیوەندی بە یەکێتی تۆ هیچ پەیوەندی بە ڤینتۆراوە نیە خەتای ئەویشی تیانە کێشەی سەرەکی یەکێتی تۆپی ئیتاڵیا کە ڤینتۆرا هێناوە کە ئەزانێ ئەمە سیرە زاتیەکەی هیچی پێ نییە ئەمە هۆکار ئەمە خەتایەکەی ئەی هۆکارەکان چی هۆکار کۆمەڵی هۆکاری زۆر هەن یعنی ئێمە ئێستا کە باسی ئیتاڵیاکەین ناتوانین بڵێین سا تۆڵی خولی ئیتاڵیا بەهێز بۆتەوە ئەم وەرزە وەرزە ڕابردوو خولی ئیتاڵیا بەهێز بۆتەوە ئێمە باسی کە باسی خولی ئیتاڵیا بۆکەم باسی دە ساڵە بۆکەم لە دوای 2006ەوە کە مۆندیالی برد 2007 کە میلان چامپیۆنزلیگی برد ئیتر ڕوخانی ئیتاڵیا لە دوای 2007 دەستی پێکردو ئەمە بە یەک ساڵ و بە دوو ساڵ ئەم تیپە وای لێ نەهاتووە کە ئاوای لێ هاتووە بۆ نم با بزانین خەتاکان هۆکارەکان چین لە دە ساڵی ڕابردووە خولی ئیتاڵیا ئەوەنی لاواز بۆ نە بەهێز نەبوو لە بۆ نمونە خۆ باس کرد کورسیشی لە دەستداوە بۆ ئەڵمانیا یان تۆ خولێک شش ساڵ یۆڤانتۆس پاڵەوانی بێ ئەترێ بێزی ئەم خولە لە کوێیە کەس سەیری ناکا یعنی تۆ هیچ تیپێ نییە ڕکابەری یۆڤانتۆس کە کامە تیپ ڕکابەری یۆڤانتۆس هیچ منافەزەیەکی تیانی ئەمە ئازلاوازی خولەکە پیشانێ یۆڤانتۆس شش ساڵە سەر یەک نازناوی خولی ئیتاڵیا بەم ئازلاوازی خولەکەی لە ئەڵمانیا کە هەموو ساڵێڵەن خولەکە ئاستی لاوازە هەموو ساڵە بایرن نییە لە فەڕەنسا کە ئەڵێن یەکێکە لە خولە خراپەکان کوا پاریس سانجێرمان پار مۆناکۆ نازناوەکەی برد یعنی ئاستی خولی ئیتاڵ ئەم ساڵیش یعنی ئێستا ناپۆلی کە تۆزێ ئاستی باش بۆتەوەمان ناپۆلی لە چامپیۆنزلیگ دەرنەکرێ قەت ناتوان ڕکابەری یۆڤانتۆس کە و ئەم ساڵیشی لەسەر بەر یۆڤانتۆس پاڵۆرای سەرەکی یعنی یەکەم کێشەی سەرەکی کەوتنی ئیتاڵیا لە ماوەی دە ساڵی ڕابردووە لاوازی خولی وڵاتەکەیەتی باشتێکی تر باس نەبوونی یاریزانی باش یاریزانی سوپەر لە خولی ئیتاڵیا کامە یاریزانی زۆر زۆر باشی خولی ئیتاڵیا پێم وایە دیبالا ئینسینی هیگوین ئینسینی لە دوو یاری چارەنووسازە دە دەقە یاری کردووە دیبالا لە ئەرجەنتین سەرەکی یارزانی یەدەگە هیگواینش هەر بانگێش نەکرا ئەمە سێ هەرە باشترین یارزانەکەی خولی ئیتاڵیا یاریزانی باش لە خولی ئیتاڵیا نەما هەمووی چوونەتە خولەکانی ئیسپانیا خولەکانی ئینگلتەرا خولەکانی ئەڵمانیا خولەکانی فەڕەنسا ئێستا فەڕەنسا خولی بەهێزتر بووە چونکە کۆمەڵی یاریزانی سوپەری تیاما یعنی من ناڵم لە ئاستی ڕۆناڵدۆ و میسی لە ئاستی گریزمان لە ئاستی نیمار لە ئاستی ئیدین هازارد کوا ئەم یاریزانانە لە خولی ئیتاڵیا باشترین یاریزانەکانی وتا من پێت هەڵێم ئینسینی دە دەقە یاری کردو لە دوو یاری چارەنووسازە دیبالە ئیگوانیش لە خول لە ئەرجەنتینا یەدەگن ئەمە ئەمە یارزانە باشەکانی خولی ئیتاڵیا ئێ ئەمە کە تۆ یارزانێکی باشی دانەما وردە وردە تۆ یعنی من ئێساگە بەرگری بەرگریکارێک بم کاتێک ڕۆناڵدۆ هێرشبەرم بێ ئاستم بەرزترە بێت وەک لە گەر بۆ نمونە زیکۆ هێرش بەرم یعنی تر من تعاملەکەم هەفتانە لە وەرزێکە دوو جار یاری لەگەڵاکەم لە جامە بەریەکەوم لە سوپەرا بەریەکەم و ئاستم بەرزە بێتەوە بەڵام تۆ لەگەڵ کۆمەڵی یارزانی ئاست لاوازە یاریەکەی تۆ لەگەڵ شعراوی یاری یاریەکەی لەگەڵ ینی ئاستی خولی ئیتاڵیا یاریزانی لەدەستدا و ئەمە ئینێکی زۆر واز لە ماوەی ئەم دە ساڵی ڕابردووە یانە گەورەکانی خولی ئیتاڵیا ئەمە یەکێکی تر لە هۆکارەکان کامەیان پشتیان بە باشترین یارزانەکانی ئیتاڵی بەستووە چۆ سەیریکە لە مۆندیالی 2010 ئیسپانیا کە بوو بە پاڵەوان باشترین یارزانەکانی ئیسپانیا یارزانی بەرشەلۆنە و ڕیال مەدرید بوو حوتی بەرشەلۆنە بوو سێی ڕیال مەدرید بوو یەک یارزانی ئەبزان ڤالانسیا یان سیڤیلیا بوویش کە ئەو کاتە باش لەگەڵ یعنی ئیسپانیا پشتی بەس بە یاریزانانی بەرشەلۆنە و ڕیال خۆ ڕیال مەدرید 100 ساڵە باشترین یانەی جیهانە بۆچی قەت ئیسپانیا باز بەهێز نەبوو لەبەرگە زۆربەی یارزانەکانی ئیسپانی نەبوو باشترین یارزانەکانی دایمەن بیانی بوون بەڵام لەم لە 2010 لە 2007 بۆ 2012 ئیسپانیا پشتی بەست یانەکانی ئیسپانیانە بێزەکانی ڕیال مەدرید و بەرشەلۆن و ڤالنسیا پشتیان بەست بە یارزانەکانی ئیسپانیا شەش یاریزانی بیانی شەش یاریزانی ئیسپانی ئەم شەش یاریزانی ئیسپانی سپادی هەبوو بۆ بۆ هەڵبژاردی وڵاتەکەی باشترین یاریزانەکانی بەرشەلۆنە چاڤی بوو ئینێستا بوو پیکێ بوو پۆیۆڵ بوو داڤید ڤیا بوو ئەمانە هەموو یاریان کرد بۆ هەڵبژاردی ئیسپانیا ئێستا هەڵبژارد یارزانەکانی ئیتاڵیا کامن کە لە پشتیان پێ بەسرێت لە بۆ نمونە لە یوڤی باشترین یارزانی ئیتاڵی کێ بەرگریکارەکەیەتی کیلینی و گۆڵچەکەیەتی ئێ تۆ بە دیفاع پاڵەوانتی نابێ کاک خۆ ئەتێ ئەتلیکۆ مەدرید سێ ساڵ گەشت یاری دوو ساڵ گەشت یاری کۆتایی بە بەرگری پاڵەوانتی نابێ کاک ناتوانی ئەو. جارێ چانس دوان چانس سیان چانس ئیتر تاو کۆتاییە یانەکانی یانە بەهێزەکانی ئیتاڵیا پشتیان بە یارزانی خۆیان نەبەستووە ئەمە یەکی تر لە هۆکارەکان یەکی تر لە هۆکارەکان چوونە دەرەوەی ڕاهێنەرە باشەکانی ئیتاڵیا لە خولەکە بۆ نمونە کۆنتی ڕۆی ئەنچیلۆتی ڕۆی بەس ڕەوەز با من یەک وەستانە پێ بکەم لێرە یانی ئەم باسەی تۆ کە باست کرد یعنی من زۆر لەگەڵیان بەڵام با پەیوەستی کەمەوە بە مۆندیالی 2006 مە هەر بۆک و وازحتر بۆ قسەکەی تۆ کە ڕاستیەوە بێ کاتێک ئیتالیا پاڵەوانی مۆندیالی 2006 بوو سەرجەم یاریزانەکانی لە خولی ئیتالی یاریانە کرد یانی ئێمە. بززەبت ئەو قسەیە بکە سا من پێم وایە. یانی ئاخر مەبەستم لەوەیە یانی ئێمە وازحتر بوفۆن گۆڵچی بوو نێستا و کاناڤارۆ دیفاع بوون کە ئەمانە هەردووکیان لە میلان و یوڤی بوون زاکاردۆ لە پالێرمۆ بوو بە هەمان شێوە گرۆسۆ لە پالێرمۆ ناوەندەکانی پیرلۆ میلان بوو گاتوزۆ میلان بوو پیرۆتا ڕۆما بوو تۆتی یاری دەکرد لۆکاتۆنی کە لە پالێ لە فێرۆنتیناش گۆڵکار بوو هەروەها جیلاردینۆش کە بە هەمان شێوە لە میلان گۆڵکەر بوو یانی ئایا یانی ئەمە بزەبە دەتوانین لێکی بینەوە بەوەی قسەکەی تۆ کە خولی ئیتالی پشت بە یاریزانە ئیتالیەکان نەبەستێ ئیتالیار بەم شێوەیە وا من کە وتم یەکێ لە هۆکارەکان ئەوەیە ئەڵمانی مۆندیالی 2014 بڕۆ سێ یاریزانەکانی ئەڵمانەکە بزانە هەمویان لە بایرن و دۆرتمۆنانی ئەبێ پشت بە یاریزانی وڵاتەکەی خۆ بەستی قەیناکە تۆ مەسەن لیڤاندۆفسکی یەکڕی بۆ بایرن میونخ بۆ نمونە بەرگریکارێک ڕی بەڵام ئەبێ لانی کەم شەشی تیپە بەهێزەکە و حوتی تیپە بەهێزەکە و ئەڵمانی بێ بۆی دوای تۆ ئیسفادەی لێکرد اینجا کەواتە تۆ خۆ خول بۆ یارزانەکانی دەرەوە ناکەیتەوە تۆ بۆ واکەیت و کەڵبژاردی وڵاتەکە و بەهێز بێ یانەکانی ئەڵمانیا پشت بە یارزا یانەکانی ئیتاڵیا پشت بە یارزان ئیتاڵیەکانی خۆیان نابەستن ئێ ئەمە واکە ئەم تیپە هیچ بەرهەمێکی نەبێ بۆ هەڵبژاردی وڵاتەکەی ئێ ئەوە نەکسەکەیە کە من ئەڵم لە دە ساڵە ناڵێم لە لە ئەمە ئەم نە ئەم کەوتنی ئیتاڵیا هی ساڵێک و دوو ساڵ نیە ئەجا و ڕاهێنەر وتم چونە دەرێ ڕاهێنەر بۆ نمونە کاپیلۆ ڕۆی ڕۆبەرتۆ مانچینی ڕۆی کارلۆ ئەنچیلۆتی ڕۆی کۆنتی ڕۆی ئەم ڕاهێنەرە گەورانەی ئیتاڵیا هەموو چونەتە دەرەوە لە شوێنی تر خزمەتەکەن سەیری خولی سێ خولی ئینگلتەراکە مدەڕیبی مانچستەر سیتی ئەگوێینە گواردیۆلا مدەڕی مانچستەر یونایتد مۆرینیۆ مدەڕیبی چڵسی کۆنتی سێ ئەگوێرۆ کە ئیسفادەی کرد ئاستی بەرز بۆ بە بۆنی گواردیۆلا یە سوودەکەی گەڕێتەوە بۆ بار بۆ ئەرجەنتین بۆگبا ئاستی بەرز بۆتەوە بە بۆنی مۆرینۆ ئێ سوودەکەی گەڕێتەوە بۆ فەڕەنسا ئێ خولی ئیتاڵیا ئێستا ڕاهێنەری زۆر زۆر باشی تیا نەماوە هەموو گەورەکانی ئیتاڵیا چوونەتە خولێکی ترەوە ئێ ئەمانە ئیسفادە بە یانەکانی خۆیان ناگەێنن یەکێ ئیسفادە بەیان یانەکان و یارزانەکانی خۆیان نێن ئەم یاریزانە بۆ نمونە لە ژێر ئاستی ماسیمۆ ئەلێگریە ئیتر ئاستی وەستاوە بەڵام ئەگەر بۆ نمونە ئالێگری لە پۆستی ڕاهێنەرەتی یوڤانتۆس لا برێ مۆرینۆ بێنرێت یا بۆ نمونە گواردیۆلا بێنێت کە ئاستی یوڤی بەرز بۆ بەگشتی ئاستی ئیتاڵیاش بەرزە بێت و یارزانەکانی ئیسفادی لێکەن یعنی هەرچی ڕاهێنەری باشی ئیتاڵیا ڕۆشتون لە شوێنی تر خزمەت دەکەن خزمەتی وڵاتەکەی خۆیان ناکەن ئەمەیش تر لە هۆکارەکانی ئیتاڵیا ئیتاڵیا ئێستا بە گشتی کۆمەڵی یاریزان لە دەوریتی ئەمویان تەمەنیان گەورە بووە کارێک نەکراوە بۆ ئەوەی کە یاریزانی لاو دروست بکرێت جێی گەورەکان بوو بۆ نمونە تا ئەم خولەکە جێگرەوەی بارزالی کێ تا ئەم خولەکە یعنی تۆ ئەبێت یاریزانێکی یەدەگە هەبێ بۆجی پۆنۆچی ڕۆی کێ خاتە جێگاکەی کەس نییە کیلینی تووشی ساڵ بێت کێ خاتە جێگاکە یاریزانی یەدەگی باش نەماوە لە ئیتاڵیا تەمەنیان گەورە بوو ئەمانی یاریزانیان دروست نەکرد یعنی بەرهەمێنان نەماوە قوتابخانەکان نەماوە پشتبەستن نەماوە بە یاریزانی لاو تۆچی کۆمەڵە یاریزانی گەورایانی لە تیپەکان پارێکی باشانەیەتی بەڵام یاریزانی لای تیپەکانی خۆ و ئیمالەکە ئێمە هەڵبژاردی وڵاتەکە و زەرەرەکە یەکی تر لەو کێشانەی کە ئیتاڵیا هەیەتی ئێستا ڕوحیەتی بردنە هەڵبژاردەی وڵاتەکە ڕوحیەتی بردنەوەی تیا نەماوە ئێستا لەوانەیە کێ بڵێ وا نییە و لە سرودی نیشتیمانی هەڵبژاردەی وڵاتەکەمان بینی بەرامبەر سوید چۆن هاواریان دەکرد ئەوە شتێکی ترە ئەوە بەرگریکردنە لە ئاڵای ئیتاڵیا ئەوە ئەو حەماسەتەی ڕۆمییە کە ئیتاڵیەکان هەیانەوە بۆ خۆیان بۆ بەناوبانگ بەڵام ڕوحیەتی بردنەوە نەما ئێستا ڕیاڵ مەدرید عینە کێشەیە ڕوحیەتی بردنەوەی تیا نەماوە ژنا خۆری یارزانەکان یارزانەکانی پێشوون یەک دوانێکی پێکان بوون پار پێکانیش بۆ هەر زیدان حەلی کرد پس ڕیاڵ ڕوحیەتی بردنەوەی نەما ئیتاڵیاش ڕوحیەتی بردنەوەی تیا نەما متمانەیان نەماوە بە ڕاهێنەرەکان یعنی تۆ متمانەیان نییە بە بۆی کە سەرپەرشتیەکە ئەمە قورسترین شتە لە چ دنیایەکە هەبوو تۆ یاریزان پێی بڵێ بە دیڕۆسی بڵێ هەستە بڕۆ یاری بکە بڵێ من یاری ناکەم شتی وا نییە لە دنیا ئەم. یاریزانە متمانەی متمانەی بە ڕاهێنەرەکەی نییە یعنی سوور ئەزانێت کە ڕاهێنەرەکەی ڕاهێنەرێکی باش نییە ئەمە بێسیقی و بێڕوحیەتی دروست کرد لەو تیپەیە تۆ بە یاریدەدەرەکەی لە گرتەی ڤیدیۆ دێ دیارێ یاریدەدەرەکەی بە دیڕۆسیڵە بڕۆ ناو پێویستمان بە توی ئەڵێ من چی بکەم دقی هەفتا و پێویستمان بە گۆڵ ئینسینی بخەرە ناو یعنی چۆن یاریزانێک ئەتوانێ ئەم قسەی بەرامبەر ڕاهێنەر بڵێ ئینسینی لە یاری یەکەم هاتۆتە ناوە لە دقی 75 شتێکی وا بوو دیڕۆسی پێڵێ و تۆ لە کوێ یاریەکە ئەڵێ لە وەسەت ئێڵێ تۆ هێرشبەری بچۆر یعنی یارزانەکان متمانەیان بە تیپەکەیان نیە، متمانەیان بە ڕاهێنەرەکە نیە، متمانەیان بە خۆیان، ئەم ڕۆحیەتی بردنەوەیە لە ئیتاڵیا نەماوە. ئەمە کێشەکەی چیە؟ کێشەکەی ئەوەیە کە خۆی ڕۆژ و دوو ڕۆژ نییە، لە مای ئەم دە ساڵی ڕابردووە ئەم وەزعە ڕووە بە تایبەتی کە دوایەوە لە 2010 کرانە دەرەوە لە 2014 کرانە دەرەوە. ئەمە هەردوو کێشەکەی ئەم کێشەکەی ئیتاڵیا قورستر کرد. یەکێکی تر لە هۆکارەکان هۆکارم زۆر بۆ باس کردی ئاخر هۆکارێک پێ ئەڵێم نەبوونی یار یعنی نەمانی یاریزان لە ئیتاڵیا نەبوونی یاریزانی سوپەر دروست نەکردنی یاریزان ئێستا باشترین یاریزانی ئیتاڵیان پێ بڵێ کێ کیلینی بوفۆن پۆنۆچی ئەوەی کە یعنی ئەوەی دیار بێت لە خولی ئیتالیا یعنی ڕێک یعنی مەجبورە چینەوە سەرەوە قسەی تۆ کە خولی ئیتالی بەرەو لاوازی گەورەیە ناوێ یعنی تۆ معقول نییە ئیمۆبیلی گۆڵکاری خولی ئیتالیە ئیمۆبیلی ئێستا باس لەوە کرێ ڕکەبەری میسی بکا لە بردنەوەی پێڵاوی ئاڵتونی لە وەرزی داهاتووە بەڵام بە 180 دەقە بەرامبەر سوید گۆڵێک نەکا. پشتگیری نییە لەبەرکە ئەم یارزانە تیپەکە ناخرێتە سەری یعنی من پێ دەڵم چی ئەڵێم ئەخە پشتگیری چۆن ڕەوەزێ سەبا من وازحترەمەوە پێ بڵێم بۆ نمونە ئیمۆبیلی هەردوو 90 خولەکەکە یاری کردووە ئیمۆبیلی فرسەی حەقیقی بۆ هاتووە فەوتانوێتی یانی سێ فرسەی لەناو هێڵی سزایە فەوتانوە ئێ بۆ؟ کاک محمود پێش ئەوەی یاری بکەی تۆ ئەبێ یەکەم متمانەو بەخۆوە بێ ئیمۆبیلی لە لازیۆ یعنی هەموو قوتی ئەو تیپە خراوەتە سەرمە هەموو تیپەکە تەرکیزی لەسەرم یاریزان و یارزان بێ ئومێدی نەکردون گۆڵی بۆ کردن و لازیۆ حاڵی زۆر زۆر باش بەڵام لە ئیتاڵیا ئەم یارزانە متمانەی بەخۆی نییە متمانەی بە تیپەکەی نییە کیلینی و بوفۆنە لەبەرێکە ئەوانیان کردو باسێرە ئینجا ئەوە شتێکی زۆر سەیرە یانی مەسەلەن ئەڵێن بە تایبەت ئەم جیلە تازەی ئێمە ئەڵێن ئیتاڵیا کیلینی هەبوو پۆنۆچی هەبوو هیچی نەکرد ئێستا ئێمە گەر بڵێن باشترین یارزانی ئیتاڵیا تەبعەن ئەڵێن کیلینی پۆنۆچی کاکە سەردەمی ئێمە سی یاریمانە کرد کە ئەماوت ئەڵێن یعنی بۆ نمونە باشتر ئەمانە بەرگریکاری سوپەرن لە عالەمە سوپەر نین کاک ئیتالیا بەرگریکاری هەبوو ئوستوڕە بوو ماڵدینی بوو کەنەڤارۆ بوو نێستا بوو خۆیان تیپێ بوون ئەوانە ئوستوڕەن کیلینی و پۆنۆچی لە چاو ماڵدینی و ئینێستا و ماڵدینی و نێستا و کەنەڤارۆ یعنی تۆ کە باسی ماڵدینیەکە توانین بڵێ باسی پیگن پاوەرەکەم ئەمانە ئوستوڕەن کیلینی و پۆنۆچی بەرگریکارێکن لە ئاستی لە ئاستی ڕامۆس و پیکێ ئوستوڕە نین کەی ئەوانە و ئەستێرێن کە ئێمە با ئێمە بینیومانن ئێمە نێستا و کەنەڤارۆ و ماڵدینیمان بینیوە ئەمانە هەر هیچ نینە کە ئەم جیلی ئێستا ئەڵێن باشترین بەرگریکاری جیانی با نەخێر باشترین بەرگریکاری جیانی نییە باشترین بەرگریکاری جیان و کاتە بکە نێستا و ماڵدینی و کەنەڤارۆ بوو ماڵدینی لە جێگەی خۆیاری ناگرە هاتە تاکدیفاعی چەپ تاکی چەپ یاری ئەکرد ئەوانە ئوستوڕە بوون کەنەڤارۆ توانی بخەیتە ئاستی پیکن پاوەر تۆپی ئاڵتونی بەدەستێنەوە نێستا توانی بخەیتە ئاستی پیکن پاوەر ماڵدینی ئوستوڕەیەکە لە مێژووی ئیتاڵیا دروست نابێت ئەمانە بەرگریکارن نەک ئەمانی ئێستا کوا دێل پێرۆیەکی تر کوا تۆتی کامە ئەستێرەکانی کوا ڕۆبەرتۆ باجۆ کوا ڕاڤانێلی هیچ ئەست کوا کریستیان ڤێری یعنی هیچ ئەستێرەیەکی نەماوە ئیتاڵیا ئەستێرە هەرە باشە باشەکەی کیلینی پۆنۆچی کە خەڵک هەر دەمی ئەو دوانیە ئێ ئەو دوانەش من پێ دەڵم هەر هیچ نین لە چاوانی کە ئێمە دیومانن ئێمە لە 2006 و پێش 2006 ئیتاڵیامان دیوە کە ئەیوت یاریزان بۆی هەیە بڕوا بەس تۆپەکە بۆی نییە بڕوا ئێمە ئەو شتە ئەو ئەو تیپەمان دی یعنی ئێستا ئیتاڵیا هیچ هەڵبژاردە هیچ یارزانێکی سوپەری نییە لەسەر ئاستی جیهان ئەوەی پێوەیە نازانێ بوفۆن بوو ئەوەی کە ئێمەش پێمان ناخۆش بوو تەنها لەبەر بوفۆنە لەبەر هیچ ئیتاڵیا شایستەیەوە بوو ئەمە باجێ و دە ساڵەیە کە ئیتاڵیا باش لەسەر ئەم دێڕەیە خیر ئەوترێ ئەوەی پێی ناخۆش بوو ترێ بوفۆن بوو یانی باسی کۆمەڵێ هۆکاری زۆر جوانە کرد بەڵام ئایا ئەم یانانەی ئەوروپا لە ماوەی هاوین ڕەنگە ئەمە هەنێک بە لایەنگیری لێکی بەنەوە بڵێن ئەم میلان ئەم یوڤی بە بەس من ئەمە پرسیارێکی واقعی کەم ڕیاڵ مەدرید بە وازحی گرنگی بە دۆنارۆمانەیە پاریس سەنجەرمان بۆندی فەرمی پێشکەشی دۆنارۆما نەکرد بە ئەی چۆن دۆنارۆما ناتوانێ کە زۆرترین گێڕانەوەی هەبووە لە وەرزی ڕابردووە لە لە پاڵاوتنەکانی مۆندیالا بوفۆن کۆمەڵێ هەڵەی کرد یەکێک لەوانە شکست بەرامبەر ئیسپانیا. یانی دوو گۆڵی ئیسکۆ تا ئێستاش بوفۆن یەکێکە لەو گۆڵچانەی یانی من ئێستا سەیری هەرچی گۆڵچەکان ئەکەم لە دیوارا باوی ئەوە نەماوە تۆ بیتە سوچی گۆڵەکەوە بۆ سی لای ستونێکەوە زیاتر لای ئێستا لە ناوەڕاستە. ناوەڕاستاوەسی یانی بڕۆ هەرچی گۆڵچە تازەکانە ئەوە دیخیاوە شتیگن کە ئێستا پێیان وترێ گۆڵچی چاک لە لێدانی ڕاستەوخۆیان لەو مەرکەزەیا وەستن. بوفۆن تا ئێستاش لە پاڵ ستوونی گۆڵەکەیا وەستێ، کە یەکێک لەوانە هۆکارەکە موباشیرەکەی ئیسکۆ بوو کە گۆڵی لەسەر تۆمار کرا بەرامبەر ئیسپانیا. بۆ دەرفەت نایرێ بە دۆنارۆما بێ بە گۆڵچی سەرەکی لە ئیتالیا؟ ئەزانی دۆنارۆما گەورەترین هەڵەی کرد کە لە میلان مایەوە. جوانە. دۆنارۆما کەوتە کەوتە هەڵەی سەحافەوە، کەوتە هەڵەی خۆشەویستی، کەوتە دوای خۆشەویستی بۆ یانەی میلان، باوی خۆشەویستی نەماوە. تۆ بچۆرە ئەو شوێنەی کە ئەبی بە ئەستێرە تیایە، دوای هەڵبژاردەی وڵاتەکەوە تۆ ئەبێ جێی بوفۆن بگریتەوە. دۆنارۆما بە مانەوەی لە یانەی میلان، میلان یانەیەک نییە ڕکابەری بکات لە خولی ئیتاڵیا. لەبەرئەوە ئەم یاریزانە ئەم گۆڵچیە ئیتاڵیا ناتوانێت پشتی ببەستێت لە ئەخیر هاوێ بێت و سەر بوفۆن لە بەرگە بوفۆن لە فرقەیەکە لە چامپیۆنز لیگا ڕکابەریەکە لە یانە یوڤیا ڕکابەریەکە یعنی خبرەیەکی زیاتری هەیە قورسە دۆناڕۆم ئەگەر دۆناڕۆما بچوایەتە مەسەلەن یانی پاریس سان جێرمان یانی مانچستەر یونایتد یانی ڕیاڵ مەدرید بە دڵنیاییەوە جێگەی بوفۆنی ئەگرتەوە بەڵام مانەوەی لە میلان تۆ قورسە لە میلانە بمێنیتەوە و ببی بە گۆڵپارێزی هەڵبژاردی یەکەمی ئیتاڵیا ئینجا بۆ ئێمە پێمان بۆ خۆ ناخۆشە بۆ بوفۆن خۆ بوفۆن وازحە کە ئاستی دابەزیوە مە شتێک نییە و تەمەنی زۆر بۆ ئەمە بەڵام ئەو مێژوە جوانەی بوفۆن گوناح بوو بەم جۆرە کۆتایی بێت ئەمە تاکە شتە ئیتاڵیا سەرکەوتایە بۆ مۆندیال و لە قۆناغی یەکەمان بڕاتە دەرەوە زۆر زۆر ئاسایی بوو بەس بوفۆن ڕیکۆردێکی تۆمار کرد شەش مۆندیال بەشداریە کرد ئەم شێوە کرانە دەرەوەی ئیتاڵیا و ئەم کۆتایی هێنان بە ژیانی وەرزشیی بوفۆن کاریگەری هەبوو لەسەر خەڵک تاکە شتێک کە ئێمە پێمان ناخۆش بوو لەسەر ئەمە بوو جینا بوفۆنیش هەموو وەکو هەموو یاریزانەکانی تری ئیتاڵیا و ڕۆڵیش هەبوو لە یەکێک لە شکستەکانی ئیتاڵیا لە دوان لە شکستەکانی ئیتاڵیا بەس مەوزوع ئەوەیە ئێمە پێمان ناخۆشە بەم جۆرە ئوستوڕەیەکی تۆپی پێ کۆتایی بێنێ بە ژیانی وەرزشی خۆی زۆر هیچی باش بەڵێ سپاسی کۆمەڵێک هۆکارێک کرد بەس منیش حەز دەکەم لە نێو ئەو هۆکارانەیا کۆمەڵێ هەڵبژاردن بکەم تیایا لە هۆکارەکان بۆ نموونە پێت وایە بانگهێشتکردنی یاریزانەکانی ئیتالیا ڕاهێنەر بۆ یا ئیتیحاد بووە؟ لە نموونەی ئەوانە با من بڵێم لە چوار ساڵی ڕابردووە یەکێک لەو یاریزانانەی ئیتالیا کە بەردەوام دوور خراوەتەوانێ و تەنها یەک جار کۆنتی بانگهێشتی کرد ماریۆ بالۆتێلی بوو لە کۆی لە دوای مۆندیالی 2014 بەڵام یانی دەرکەوت بە کۆی یاری پاڵاوتنەکان ئەگەر بالۆتێلی سەرکێشیەکیشی هەبێ شەخسیەتی هێرشبردن لە ئیتالیا بووی نەبوو بۆچی بالۆتێلی ئەو یاریزانە بوو کە لە هەڵبژاردەی ئیتالیا دابڕا یانی هیچ دەرفەتێکی یاریکردنی لە ئیتالیا پێ نەیراوە لە کاتێک هەموومان ئەزانین وەرزی ڕابردوو بالۆتێلی خاوەنی باشترین ئاست بوو هاوکاری نیسی کرد تا ڕادەیەک سلوکی ڕاستە کۆتایی پێ ناوە سلوکی بەڵام فەرقی کرد ئەزانی ئەو کاتی کە ئەو کاتی کە کۆنتی کۆنتی یەکێکە لەو ڕاهێنەرانەی هەمیشە کێشەی هەیە لەگەڵ سەرو خۆیان لەگەڵ یەکی تۆپی ئیتاڵیا لەگەڵ ئیداریانی چڵسیا و کۆنتی یادی لەگەڵ ئیداریانی یۆڤانتۆسە بۆچی ڕۆیە لەگەڵ کێشە لەگەڵ ئیدا کۆنتی یەکێکە لەو ڕاهێنەرانی کە حەزی لە ئینزیبات حەزی لە ئەو شێوەیە کە خۆی ئەوێ بالۆتێلی یەکێک نییە لەو یاریزانانەی کە بە دڵی کۆنتی بێ بالۆتێلی زەلام یارزانێکی سەرکێشە و بە قسەی ڕاهێنەر ناکەوە یعنی مۆرینۆ وتی ئەگەر من بمێک لە قسە لەسەر بالۆتیلی کەم توانم یەک کتێبی لەسەر بنووسم بالۆتێلی ئەو یاریزانە نییە کە کۆنتی پێی خۆش تا ئەو کاتە کە ئینزیبا دەبوو لە ئیتاڵیا کۆنتی کێشەی نەبوو کە کۆنتی ڕۆی دواتر ڕاهێنەری تر هات و گەیشتە سەر ڤینتۆرا، ئیتر یەکێتی تۆپی ئیتاڵیا زاڵە بەسەر ڕاهێنەر و ڕاهێنەرێکی ناوە متمانەی یانی ئاستێکی لاواز و ڕاهێنەرێکی نا ئەو کاتە یەکێتی تۆپی بۆی هەیە بڵێ یاریزان بانگێشکە با یاریزان بانگێش دەکە بالۆتێلیش یەکێکە لە یاریزانانی کە خۆی هەر لەوەڵۆ کێشەیە بوو لەگەڵ یەکێتی تۆپی ئیتاڵیا ئێستا دوورخستنەوەی بالۆتێلی و بانگێش نەکردنی هۆکارەکەی یەکێتی تۆپی ئیتاڵیا وەکو دوورخستنەوەی بنزیمە بەشێکی بچووکی عیلاقەی بەسەر دیشامپۆ هەیە باقیەکەیشی تۆپی فەڕەنسایە مەوزوعی بالۆتێلیش ئەوە بوو یعنی ڕاستە ڕاهێنەر لەوانەیە ڤینتۆراش پێویستی پێی بووە بەڵام لەبەرێکێکی تۆپی تاڵە کردبووی بە هێڵی سوور بالۆتێلی بوو بە قوربانی کێشەی سەرەکیش بالۆتێلی خۆیەتی یارزانێکی ئاست بەرزە بەڵام ئینزیباتی نیە یعنی سەرکێشە کۆنتترۆلی خۆی ناکا لە لیڤەرپول عینە شت بوو یعنی یەکێک لە کێشەکانی بالۆتیلی خۆیەتی بەڵام وا گریمان تۆ بالۆتیلی و بانگ نەکرد یعنی یاریزانی تر بۆ نیە دروستیکەی هێرشبەری تر. کۆمەڵی هێرشبەری باشی هەیە ئیتاڵیا ئەبوو پشتی پێیان ببەستێ یانی ئەبوو ئەمەش ئەگەرێتەوە سەر هەم دیسانە ئەو مەوزوعی کە یانە ئیتاڵیەکان هێرشبەریان بۆ خۆیان دروست نەکرد هەر هێنا چوون هیگوانیان کڕی و دیبالایان کڕی و مانزۆکیچیان کڕی و ئەمانە تۆ ئێ تۆ یاریزانی هێرشبەری باش بۆ خۆ دروست کە پشت بە ئێستا کە خولی ئیتاڵیا وردە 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 بەهێز دەبێتەوە ئێستا لە جیاتی ڕکابەری لە بینی یوڤیا بە لە بینی چواریان هەیە ئێستا کە لازیۆ بەهێز بووە کە ئینتەر بەهێز بووە کە میلان ئیتی وردە وردە بێ بەهێز بێتەوە ئینجا ئیتاڵیا ئیسفادەی لێکا بۆ چوار ساڵی داهاتوو نەک بۆ ئەمساڵ ئەمەی کە ئەمساڵ بەهێز بۆ تۆ بە یەک وەرز تۆ بەهێز نابیتەوە ئێستا لازیۆ زیاتر پەرە با بە ئیمۆبیلی ئیتاڵیا قازانجەکە ڕۆما زیاتر پەرە با بە شەعراوی ئیتاڵیا قازانجەکە یعنی ئەبێ ئیتاڵیەکان پشت ببەستنەوە بە یارزانەکانی خۆیان ئەم پشت بەستنە بۆ سێ ساڵ بۆ چوار ساڵی تر لە یۆرۆیا لەوان ئیتاڵیا بەهێزتر بێت و لەبەری کە ئێستای بینم خولی ئیتاڵیا بەهێز بوو لەبەرێک ئێستای بینم کەمێک لە یانەکانی تر جگە لە یوڤی پشت بە یارزانەکانی ئیتاڵیا بەستن لە یۆرۆیا بەهێز دەبێت و لە مۆندیالی داهاتوو بەهێزترە بێتەوە بەس من باسی چارەسەرەکانم بۆ نەکردی یەکەم چارەسەری یەکسەرە بێکی تۆپی ئیتاڵیا هەڵوەشێتەوە کە هەڵم هەڵوەشێتەوە سەرۆکیەتی تۆپی ئیتاڵیا هەڵوەشا کە سەرۆکی تۆپی هەڵوەشایەوە ئەندامەکان قوتیان باش پێش بچێت سەر چارەسەرەکە با من ئەو پرسیارە یانی تێکەڵی کەمەوە پاش ئەو ئیتالیا لە مۆندیالی 2014 شکستیەنا لە قۆناغی کۆمەڵەکانە ئەبوو ئەو کاتێکی تۆ پێ دێت هەڵوەشات کارلۆز ئەو کات تۆ هەڵوەشایەوە باش یەکێک لەوانە جان کارلۆ ئابێتی کە سەرۆکێکی تۆپی ئیتالیا بوو دەستی لە کار کێشایەوە سیزاری پراندێلی دەستی لە کار کێشایەوە هەڵبژاردن کرا یەکێک لە ڕکابەرەکانی ئەلبەرتینی ڕکابەری ئەم تافیچۆی ئێستا بوو، بەڵام ئەوەی کە باس ئەکرێ تافیچۆ یەکێکە لەوانەی کە لەگەڵ مافیاکانا تێکەڵاو لە ئیتالیا، ئیتالیا لەبەرەوەی وڵاتی مافیایە نزیکە لەوانەوە لەبەرەوە تافیچۆ پۆستەکەی بردووە ئێستەش یانی هەمووان بە ئاشکرا بە لێشاو داوای دەست لەکارکێشانەوەی تافیچۆ کرا لە پێش ڤینتۆراوە بەڵام تافیچۆ پێداگرە لەسەر پۆستەکەی ئایا ئەم گۆڕانکاریانە چۆن ئەکرێ؟ جا کە من پێم وتی ئەبوو ئەو کات هەڵوەشای ئەو کات هەڵنەوەشایەوە یەکی تۆ پێی ئیتاڵیا زین چۆنە مەسەلەن چۆن بۆ باس کەم وەکو حزبەکانی خۆمان کەسێک ئێنێتە دەرەوە کەسێکی تر لە حیزبەکەی خۆی ئەمە هەڵوەشانەوەی یەکی تۆپێکە نییە کە ئەو کاتە سەرۆکی تۆپی هەڵوەشا تا ئەم سەرۆکی ئێستا هەر عەینەن سەر بە گروپەکەی ئەو بووە هیچ هەڵۆشان هەر ئەو مافیایی کە چۆن ئەوی داناوە هەر ئەمە ئەو مافیا ئەم سەرۆکیشی تۆپی داناوە ئەوە هەڵۆشانەوە نییە سەرۆکی یەکێتی تۆپ پێزانی چۆن هەڵۆشێت ئەو کاتە هەڵۆشێتەوە کە ئەندام نەمێنێ کە ئەندام نەما کۆمەڵ ئەندامی تریە کە کۆمەڵی ئەندامی تر هاتن ئەوان سەرۆک دیاریەکەن ئێ کە تۆ ئەندامەکان بۆ نمونە ئێستا سەرۆکی تۆپی کوردستان سەرۆکی تۆپی عێراق چی عەبدولخالق مەسعود باشە عەبدولخالق مەسعودیش ئەگە وازیش بێنێ ئەو ئەندامانە هەر یەکێک هەڵبژێنەوە هەر کامل زغێر لەو کاتەوە کە لە کاتی حسێن سعیدەوە هەر ئەو تاوتە بێژی یەکێتیەکەش هەر ئەو بۆ هەڵبژێرنەوە ئێ ئەمە گۆڕانکاری نییە چونکە ئەم ئەندامانە پێشتر یەکیان گرتو هەش کەس نۆ کەسن دەنگیان دلێرە یەکیان گرتو بەرامبەر ئەو ئەویان لابر یەکی ترێن و هەر عینە شتە ئیلا ئەبێ ئەندامەکان واز بێنن هەموو یەکێکی تۆپی ئیتاڵیا هەڵوەشێتەوە من بۆیە پێم وتی ئەو کاتە بۆ هەڵوەشا ئەو کاتە بە سەرۆک وازێنە ئێ نابێ سەرۆک واز بێنێ یەکێک هەڵەبژێرن و ئێ ئەم هەرم ئەندامانەن ئێسان بەرنامەی تۆ گەر تۆ لابەن کێشە نییە چونکە ئەمانەی کە چواردەوردە هەر یەک شتن ئەبێ هەمووی لا ببرێ ستافی تازە بێ ئینجا ئەو کاتێکی تۆپی ئیتاڵیا ئێستاش یەکێکی تۆپی ئیتاڵیا سەرۆکەکەی دوور خاتەوە هیچ گۆڕانکاری ڕوو نایە هیچ. پێکەنینیان پیاوە لەسەر مۆزعی بەرنامە لەسەر ئەوەی پەیوەست بووە بە بەرنامەکە ببورن ئەوە هەر نمونە بوو جوان بوو دەستت خۆش بێت ئێستاش ئەگەر ڤینتۆرا ئەگەر سەرۆکێکی تۆپی ئیتاڵیا لابرێ هیچ گۆڕانکاری ڕوو نایە تەئکید بێت تە ئیلا یەکێتی تۆپی پێ وڵاتەکە بێ هەڵوەشێتەوە شتێکی زۆر زۆر تەبیعی یانی ئەمە ئێستا یەکێک بەم لەوانەیە بڵێ دانیشتبێ بە دیارمان بڵێ کاکە جا شتی وا چۆنە بابە ئەوە لێرە نابێ لەو وڵاتانە هەڵوەشانەوەی یەکێتی تۆپێ زۆر زۆر بە ئاسان هەموو ئەندامەکان چونکە تۆ شتەکە لە پێناو نیشتیمانەکەی خۆتە تۆ هەڵبژاردی وڵاتەکە و لە دوو مۆندیالە کراوەتە دەرەوە دە و 14 سەریش نەگەوتووە بۆ هەژدە ئیتر لەوە زیاتر چی هەر هەمووێ بێ هەڵۆشێن هەڵیشی تۆپێ دروست ئەبێ بدرێتە دەست ئەو گەنجانەی کە پێشتر کاریگەر بوو لایەنەکانە ماڵدینی نێستا کریس کۆستا کۆرتا ئەلبەرتینی سەرۆکایەتی ئەبێ ئەو کەسانە بێننە پێشەوە نەک ئەم کۆمەڵێ و ئەندام ماوەی 16 ساڵ 15 ساڵە لە ناویشی تۆپیان عقلەتێکیان گۆڕاوە بە هەموو عقلەتێکیان بیران لەوە کرد ڤینتۆران هێناوە کردوانە بە ڕاهێنەر هەڵبژاردەی ئیتاڵیا کە ئەوە سیرە زادەکەی کە من بۆم باس کردووی لە هەشتاوێکەوە ڕاهێنەر بی هەموو ئینجازەکە و خولی پلەسێی ئیتاڵیا بێ لەگەڵ لیچی لە 96. ئێ تۆ ئەم ڕاهێنەرێنی داوای چی لەکەی تۆ من هێنا 20 دقە نازانم قسەکەم خۆ خەتای منی خەتای توی تۆ بۆ من بوێنێ هەزار ڕۆژنامەنووسی تر هەیە بڕۆ بایان کە ئێ تۆ ڤینتۆرا چۆنینی یەکێتی تۆ پێ خۆ ئەمە ئێرە نییە یەکێتی تۆ پێ خۆی بە تاقی تەنیا قساکە سەرۆکی یەکێتیەکە ئەوم کرد تاوم کرد ئەبێ دەنگی زۆرترین ئەندام کۆکاتەوە ئێستا کە سەرۆکی ینی ڕیاڵ مەدی دیاریەکەی خۆ سەرۆک چێ دیارەکە خۆ خۆی نایە بڵێ من دیاریم کرد ئەندامەکان و ئەوانەی کە دەنگی پێ ئێ تۆ سەرۆکێکی تۆپی ئیتاڵیان ڤینتۆرای لە کوێ هێنا؟ ئیلا هاتووە پشتگیری دە کەسی هێنا و ئینجا وتێتی ڤینتۆراکەین بە ڕاهێنەر بەڵێ بیکە بە ڕاهێنەر و ئیمزایان کرد و گرێبەستەکان لەگەڵ ئیلا ئەبێشی تۆپی ئیتاڵی هەڵوەشێتەوەی باشترین چارەسەر بۆی کە ئیتاڵ بگەڕێتەوە بۆ زۆر باش وەزعی خۆی. بەس ئەکە یانی لە زمنیەوەنەشە ناوی باشترین ئەو یانی ئەگەر ئێستا پرسیار بکەی بێگومان لە هەمووانیش ئەم پرسیارە بکەی ئەڵێی باشترینەکانی ئیتاڵیا کێ ڕاستەوخۆ ناوی بوفۆن دەها و کیلینی دەها و ینی بتەوێ نەتەوێ ناوی دیڕۆسیە ها و ئەم کۆمەڵە ئێستا کۆمەڵی یارزانی پیر. ئەمانیش وازیان لە ئیتالیا هێنا یعنی دوورکەوتنەوە لە پێگاتەی ئیتالیا بە شێوەیەکی کاتی لە حاڵی ئێستەیە دیبیاجیۆ بڕیاری داوە بکرێ بە ڕاهێنەر کە دیبیاجۆ لە پاڵاونێتی ئەوروپایە شەبابی ئیتالیای هەتا قۆناغی چوارگۆشەی زێڕین برد کە بەرامبەر ئیسپانیا شکستی خوارد ئەویش بە یانی تا ڕادەیەک لەوە بیانویان نایە بە دیبیاجۆ کە شکستەکەی بەرامبەر ئیسپانیا سێ بە یەک هێنای هۆکارەکەی کردنە دەرۆی یاریزانێکی بوو کە بە دە یاریزانەوە یاریەکەی لەگەڵ ئیسپانیا تەواو کرد بەس یانی من ئەوە دەپرسم ئێستا ئیتالیا ئەمانەشی نامێنێ؟ تا ئێستا بە شێوەیەکی کاتی دیبیاجۆ کراوە بە ڕاهێنەر، ئەوەی باسەکرێ پاڵێوراوەکان کۆنتی ئەڵێ قورسە من ئەو بڕیارە بەم. کۆنتی نابێتە بە ڕاهێنەر. ئەنچیلۆتی بە هەمان شێوە ئەڵێ من ئامادە نیم بەو پۆستە. ئایا ئەنچیلۆتی بژاردەیەکی باشە بۆ ئیتاڵیا؟ یەکی تریش لەو ڕاهێنەرانە ئەلیگری کە خۆی یۆڤانتۆس کە سێ ساڵی ڕابردوو نەیتوانیوە چامپیۆنزلیگ بەرێتەوە هۆکارەکەی ئەلیگری بووە. ترسنۆکی ئەلێگری بوو. یانی ئێستا ئیتاڵیا چارەسەری چی لەبەردەمە؟ یانی گۆڕانکاریەکان باسمان لە ئیتیحاد کرد ئەمە ئیتیحاد ئەی ئێمە با باسی تیپەکە خۆی بکەین. ئەزانی وازهێنانی ئەو کۆمەڵە یاریزانە ئێستا لە بەرژەوەندی ئیتاڵیا لەبەرێکە ئەم کە من وتم ڕۆحیەت لە ئیتاڵیا نەماوە ڕۆحیەتی بردنەوە ڕۆحیەتی هاوار هاوار نا ئەوە بۆم باس کردووی ئەوە خەسڵەتێکی ڕۆمی ئیتاڵیە ئەو ئەوان پێی بەناوبانگن لە پێناو ئاڵاکانە خۆیان ئەکوژن ئەوە مەوزوعێکی ترە ڕۆحیەتی بردنەوە لە ئیتاڵیا نەماوە ئیلا کە تۆ ڕۆحیەتت نەما ڕۆحیەتی بردنەوە لە تیپەکە نەما تاکە چارەسەر بۆ ئەوە هەیە یارزانەکانە بگۆڕی چکە تۆ بێ ڕۆحیەت بۆ تیپەکە دروستکەیتەوە تاکە چارەسەری یعنی ئەگە هەر ڕاهێنەرێکی تر بووە بە ڕاهێنەری ئیتاڵیا یەکەم شت دەبووە بیکردە ئەو کۆمەڵە یاریزانەی دوورخستایەتەوە کە هۆکارن بۆ دابەزینی ڕۆحیەت لە ئیتاڵیا ئێستا بۆ نمونە کە من ئەڵێم دوورخستنەوەی کۆمەڵ یارزان ناڵم دوورخستنەوەی ئینسینی ئینسینی ئێستا یەکێکە لە باشترین یارزانەکانی ئیتاڵیا ناڵم دوورخستنەوەی ئیمۆبیلی ئیمۆبیلیش ئێستا یەکێکە لە باشترین هێرشبەرەکان ئەی بۆ ئیزافەیان بۆ منتەخەبەکە نییە؟ لەبەرەی کە وا متمانەیان ئینسینی کەم یاری کردووە بەس متمانەیان ئیمۆبیلی دایم متمانەیان یاری بەو کردووە. کەسە نییە کە سەرپەرشتییەکە متمانەیان بەو کەسە نییە کە چاودێرییان ئەکا یعنی تۆ ڤینتۆرا سوور سوورەزانی کە ڕا ئەوە تا یارزانەکان سیقیان پێنی یارزان یار بارزانە وترێ بڕۆ ناو یاریگەوە ئەڵێ ناچم ئەمە ئەو پەڕی بێمتمانەیە بە یەکێتی تۆپی وڵاتەکە و دووەم یەکەمی ڕاهێنەرەکەت کە دایناوە ئێ چارەسەرەوەی کە تۆ ئەمانە مووی دوورخیتەوە هەموو ئەو کەسانەی کە هۆکارن بۆ نەبوونی ڕۆحێت لە ئیتالیا و لەگەڵ هۆکارن بۆ دابەزینی ئاستی ئیتالیا ئەبێ دوورخرێتەوە ئەمە ڕاهێنەر دوورخراوێ ئەگەر یەکی تۆپێش دوور نەخرات و هەر ڕاهێنەرێکی تر بێنرێ ئەبێ پشت بە کۆمەڵی یاریزان بەسترێ کە ئێستا ئەزانن لە یانەکانی ئیتاڵیا یاری ئەکەن کۆمەڵە یاریزانی ئیتاڵی یە تۆ یعنی لەو یاری ئیتاڵیا و سوید سێ یاریزانی تا لای ڕاست یاریە کرد سێ یاریزان دارمیان لەگەڵ فلۆمین فلۆ ئەو یارزانەکەی فلۆرێنزی. فلۆرێنزی یعنی ئەمانە هەموویان لە یەک تاک یاری یعنی تۆ بێ دوای شەعراوی کە هیچیان چەپە نەبوو لە لای یعنی هەر چەپیشەوە یاریان زۆ نەکرد. یعنی تە- تەشکیلێکی وای دانابوو تاڵە ڕاست نەئەبوو تۆ لەو یاریە پێویستی بە گۆڵە هەر لێ هەوڵ و ئەبێ دوو هێرش بە یاری پێ کردە ئێستا ڕاهێنەری نوێ یەکسەر یەکەم شت دەبێت کۆمەڵێک یاریزان دوور بخاتەوە کە هۆکارن بۆ دابەزینی ڕۆحیەتی ئیتاڵیا کە یەکسەر ئەگەر من بم بە ڕاهێنەر بە دڵنیایی پۆنۆچیش یەکێکە لەو یارزانە پۆنۆچی بڕۆ سەیری وەزعی میلان کە بزانە چۆن تاکە کێشەی میلان پۆنۆچیە بە تەئکید پێت دەڵێم هەموو تیبەکە پشتی بەستۆ بە پۆنۆچی پۆنۆچیش لەو ئاستایان نیە لەوەتی لەوڤیا ڕۆشۆ ئاستی دابەزی. یعنی ئیا ڕاهێنەری نوێی ئیتاڵیا ئەبێ کۆمەڵی یاریزانی نوێ بێنێ کۆمەڵی ڕوحیەت ئەم شتێک کە بۆ باسەکەم تازە ئامادەکاری ئیتاڵیا بێ بۆ یۆرۆ بێ چونکە بۆ هیچ شتێک هیچ پاڵەوانێتی نەما ئەو مۆندیال ڕۆی یاری ئەو ئەمە ئەو قسەی تۆ ڕێک ماڵدینیش کردوێتی ئەڵێ ئەم هەژمانە ئەبێ ئێمە بەس ئامادەکاری بۆ نوێکردنەوەی ئەمە هەڵبژاردەکە فرسەتە بۆ ئیتالیا باشترین باشترین کات بوو کە ئەگەر دەرنەکرا ئێستا کە دەرکراوە باشترین کاتە بڕوات بێ بش بەشداری مۆندیالیشی کردە لە 2010 و 14 زیاتری ناکرد هیچ یعنی ئیتاڵیا و هینەی نە ئەو مستەوای نەمابوو ئێستا کە دەرکراوە باشترین چارەسەر ئەوەیە باشترین کاتە کە ئیتاڵیا دەرکراوە ئیتر ئەبێ دەست کرێ بە چارەسەر چارەسەرەکان چییە یەکی تۆپی هەڵناوەشێتەوە مافیا دەسەڵاتی تیا هەیە ئەمە شتێکی ترە ئەبێ و ڕاهێنەرە گۆڕانکاری تیا کات و پشت کاتە یەکێتی تۆپی ئیتاڵیا یارزانی ئەو یارزان کۆمەڵ یارزانی نوێ بێنێ لاو ڕۆحیەتی بردنەوەیان هەبێ ڕۆحیەتی شەڕانگێزیان هەبێ لەو تیپەکانیان بەردەوام یارزانی سەرەکی بن ئیتاڵ یانەکانی ئیتاڵیا بە پشت بەستنەوە بە یارزانەکانی خۆیان کۆمەڵی یارزانی باش بکڕدرێت لە خولی ئیتاڵیا ئەگەر وان نەبێ ئاستی خولی ئیتاڵیا لەمە بەرزتر نابێت و ئێستا دەوڵەمەنێکی چینی بۆ نمونە میلانی کڕیوە ئینتەر خاوەنەکە ئیتر ئێستا وردە وردە ئیتاڵیا باشە بێتەوە بە تایبەتی پاش بەهێزبوونی ئاستی لازیۆ ئینتەر ڕۆما هەر بەهێز بوو ناپۆلی هەر بەهێز بەس ئەو دوانەش پێویستیان بە دەفعەیەکی ترە پێویستیان بە خەرجکردنی پارەی ترە ئاستی ڕاستەقینەی ئیتالیا پەیوەستە بە بەرزبوونەوەی ئاستی میلانەوە. بە دڵنیاییەوە میلان لاوازە یەکێکە لە هەرە کێشەکانی میلان بۆ ئیتاڵیا یانی بەرشەلۆنە بۆ هەڵبژاردەی ئیسپانیا هەر کاتێ بەرشەلۆنە لە لوتکەیا بوو ڕێزم هەیە مەوزوعی ڕیاڵ مەدرید نییە ڕیاڵ مەدرید هەموومان ئەزانین من پێ دەڵم 100 ساڵ ڕیاڵ مەدرید باشترین یانی هەموو جیهان بووە ئیسپانیا لە هاوکێشەکان نەبوو لەبەرگە ڕیاڵ مەدرید پشتی بە خەرجکردنی پارە بەستووە و نادیکی مەلەکیە و چی ویستوە هێنایەتی فیگۆی ویستوە لە بەرشەلۆنەی کڕیوە یعنی ئەوە تەحەدا بوو بە تۆپی پێکرا ڕۆناڵدۆی کڕیوە زیدانی کڕیوە بێکامی کڕیوە کە بە سەرۆکی هەموو دەمو یارزانەوە بۆچی وتی من حەزەکەم هەموویان ببینم کێشەم نییە بشدۆڕێ بینمە بیان بینم لەتێ مەوزوعی ڕیاڵ مەدرید مەوزوع هەڵبژاردەی ئیسپانیا پەیوەستە بە یانی بەرشەلۆنە هەر کاتێ بەرشەلۆنە لە لوتکەیا بوو زۆر باش بوو ئاستی بەرز بوو ئیسپانیاش بەرزە بۆ لەبەرێکە بەرشەلۆنە زیاتر یاریزانی ئیسپانی بەکارێنێ تیپی لاماسیای هەموو یاریزانی ئیسپانیە دوایی هەڵبژاردی وڵاتەکەی دروستەکات میلانیش هەمان ئیسفادەی بەرشەلۆنە هەیە بۆ ئیسپانیا هەر کاتێ میلان لە لوتکە بوو بەهێز بوو ئیتاڵیا بەهێز بوو ئێستا کێشەی ئیتاڵیا ئەوەیە کە بەهێز نییە لەبەرێکە میلان مەدرەسەی میلان یارزانی دروستکردنی تیا نەما قەیرانێکی گەورەیە کۆمەڵێک بەردەوام گۆڕینی ڕاهێنەر نەبوونی یارزانی سوپەر لەم تیپەیە وای کردو ئاستی میلان دابەزی کە ئاستی میلانیش دابەزی دروستکردنی یاریزانی ئیتاڵی نامێنێ کە دروستکردنی یاریزانی ئیتاڵی نەما هەڵبژاردەی ئیتاڵی زەرەرەکە یانەکانی تریش هەروا بوون کە پشتیان بە یارزانی ئیتاڵی نەبەستن من ئەنتەر میلانم بینە لە 96 هەجومەکەی ڕۆناڵدۆ بووە زامۆرانۆ بۆ ناوەڕاستەکەی جۆرکایف بووە دیگۆ سیمیۆنی بوو کە ئێستا ڕاهێنەری بەرگریکارەکەی تێریبۆوێست بوو یعنی لای ڕاستی زیانەتی بوو هەر نەمبینەوە ئینتەر میلان یارزانی ئیتاڵی دروست کات ئەوەی بینیمە تەنیا پالوکەی هەبووە گۆڵچی بۆ تا بالۆکە هەبووە گۆڵچی بۆ لەوەتی هەبووە ئیتاڵیا لە گۆڵچیە سوپەر بۆ بارێزی یعنی بێجگە لە بالۆکە زۆر گۆڵچی تریش هەبوو تۆڵدۆی هەبووە کە بار باشترین گۆڵچی بووە کێشەی گۆڵچی نەبووە یعنی تۆ دروستکردنی گۆڵچی بۆ هەڵبژاردەی ئیتاڵیا ئێستاش میلانیش گۆڵچێکی دروست کرد بۆ هەڵبژاردەی ئەڵمانیا بە گۆڵچیەوە تۆ ناتوانانی ڕکابەری مۆندیال کەی میلان یاریزان دروست نەکا بۆ ئیتاڵیا ئیتاڵیا وەزعیەت بەم شێوەیە کە میلان دروستی نەکە یانەکانی تریشم ئەرکیان نەگرتوێتە دەست کام ئەرکیان نەگرتوێتە دەست لە ماوەی ئەم دە ساڵە وەزعی ئیتاڵیا بەم جۆرە ڕۆژ کە بینیمان لە دوو مۆندیال کرا دەرەوە بەشداری سێ مۆندیالیشی نەکرد زۆر باشە ئەگەر باسێک لە هەڵبژاردەی داهاتووی ئیتالیا بکەین بۆ ڕاهێنەری یعنی ئێستا باس لە دیبیاجۆ دەکرێت کە بێ بە ڕاهێنەر بەس من ئەمە پەیوەستەکەمەوە بەسەر و جیلە لاوەی کە تۆ باست کرد بۆ ئیتالیا پێک بێ ئەگەر ئێمە بچینەوە سەر پاڵەوانێتی تازە پێگەیشتوانی ڕابردووتر خوار تەمەن 19 ساڵان کە ئیتالیا توانی پلەی سێیەم بێنێ لە مۆندیالی تازە خوار تەمەن 19 ساڵان لە 21 یشە لە خوار 21 ساڵان عەفو لە خوار 21 ساڵان توانی پلەی سێیەم بەدەست بێنێ لە یۆرۆکەیە گەیشتە چوارگۆشەی زەرین هەموومان زانیمان بەم شێوە بەرامبەر ئیسپانیا ماڵاوی کرد بەس خۆی لە خۆیانمانە ئەنجام بوون بۆ ئیتالیا کەواپە جیلێکی لاو لە ڕێوەیە ئایا دیبیاجۆ کە تەجروبەی لاوانی هەبووە؟ دەتوانێت سوود لەمانە وەربگرێت لە داهاتووی بتوانێت تیپێکی بێز دروستکە یاخود ئەوەتا بژاردەی ئیتالیا بۆ ڕاهێنەری چییە؟ دیاریکردنی دیبیاجۆ بالضبط بۆ ئەوەیە کە سوود لە یاریزانی ئیتاڵی وەرگیرێت لە لاو چونکە ئێستا ئیتاڵیا ئەزانێت کە یانەکانی خۆی یاریزانی ئیتاڵی بۆ دروست نەکردوون ئیلا ئەوەیە دیبیاجۆ کۆمەڵی یاریزانی خۆی ناسێ بانگێشیانکە بۆ هەڵبژاردەکان و دواتر ئەم یاریزانانە بە یانەکانی ئیتاڵیا بڵاو ببنەوە دەستنیشانکردنی دیبیاجۆ تەنها شت کە لە پشتەوە بوو بێت بۆ ئەوەیە کە سوود لە یاریزانانی ئیتاڵیا ببینێت لە 21 لەگەل لاوان ئەبێ ئەو یاری ئەبێ یانەکانی ئیتاڵیاش وەکو پێم وتی یاریزانەکانی خۆیان بەکار بێننەوە یعنی بە ئینتەر کۆمەڵێک یاریزان سێ لانی کەم ئینتەر سێ یاریزانی ئیتاڵی دروست کات چوار یاریزانی ئیتاڵی لاو نەک ئەوانی ئێستا ڕۆما ئەو یاریزانانی خوار 21 ساڵ بەکار بێنێ میلان ئەم دیسان و پشت بەستێت و بە یاریزانی خوار 21 ساڵ و یوڤی و هەموو یانەکە و لازیۆ سەر لازیۆ باشترین یانە کە بۆ دروستکردنی یاریزان بۆ هەڵبژاردەی ئیتاڵی ئەبێ یانەکانی تریش وەکو لازیۆ بکەن ئەبێ یاریزانەکانی ئیتاڵیا یانەکانی ئیتاڵیا یاریزانی ئیتاڵی خۆیان بەکاربن کە بەکارێنن هەڵبژاردی وڵاتەکان بەکار ئیسفادەی لێکات دەستنیشانکردنی دیبیاجۆ ئەوە لە پشتێتی بەڵام من پێم وایە ئیستا ئیتاڵیا پێویستی بە ڕاهێنەرێکە کەس کە یارزانەکان متمانەیان پێ بێ شخصیەتی شخصیەتی هەبێ کەسایەتی هەبێ یعنی ئیتاڵیا کۆمەڵی ڕاهێنەری زۆر زۆر باشی هەیە کە هەمووی لە کەسایەتیشی بەهێزیان هەیە و ئەبێ ئەم کەسایەتیانە بانگێش کرێنەوە بۆ خولی وڵاتەکان بۆ هەڵبژاردی قایل کریان بەرپرسیارەتی وەربگرن ئەبێ بهێنرێنەوە یعنی ئەمە هەڵبژاردی نیشتیمانی وڵاتەکەتە ئیتر تۆ بۆ ئەو لە پێناو ئەمە یعنی من دڵنیا دەکەم و مەوزوعی ڕۆشتنی کۆنتی پەیوەندی بە دوا قسە و ینی لەسەری مەوزوعی ڕۆشتنی کۆنتی پەیوەندی بە خۆی نییە پەیوەندی بێکی تۆپی وڵاتەکەی مەوزوعی ڕۆبەرتۆ مانچینیش ئەمڕۆ وتێتی کە قورسە من بم بە ڕاهێنەری ئیتاڵیا ئەویش پەیوەندی بێکی تۆپێکەوەی ئەنچیلۆتی قورسە کاپیلۆ ئەڵێ قورسە بم بە ڕاهێنەری ئیتاڵیا ئیش پەیوەندی بێکی تۆپێکە یەکێتی تۆپی ئیتاڵیا پڕە لە گەندەڵی، پڕە لە دەستبەسەراگرتنی مافیایی، بۆیە ئەو ڕاهێنەرانە بەشداری. یانی ئەتوانین بڵێین ملخص الکلام بگەینەوەی چارەسەری سەرەکی ئیتالیا بەس لە یەکێتی تۆپی هەڵوەشانەوەی وڵات یەکێتی تۆپی ئیتالیا. تەنها ئەوەیە. ئیتاڵیا بەم یەکێتی تۆپی وڵاتەوە ناتوانێت ڕکابەری کات، دروست نابێتەوە. سپاسی ئامادەبوونی ڕەوەز ئەحمەد ڕۆژنامەنووسی وەرزشی ئەکەم کە لەم بەرنامەی دەرەوەی یاریگا ئامادە بووی. ئازیزانم ئەڵقەی ئەمجارەی دەرەوەی یاریگاشم پێشکەش کردن، بەرنامەی داهاتوومان تایبەت دەبێت بە یانەکانی چامپیۆنزلیگ و قەرەبووی پێشوەختەی ئەم بەرنامەیەش دەکەینەوە کە تەوەرێکی سەرەکی و گرنگ بوو سەبارەت بە دابڕانی ئیتالیا لە یانەکانی مۆندیال. خواتان لەگەڵ بێت.